هاوڵاتیان لە هەرێمی کوردستانە چۆنە بۆ ئەو کەسانەی کە پێویستیان بە خوێنە بۆ خوێن بەخشین بەدەمەوە هاتنی هاوڵاتیان چۆنە؟ بەڵێ ئێمە وەکو خۆمان دایم چالاکیمان هەیە بۆ خوێن بەخشین و کۆنتاکتیشمان هەیە لەگەڵ زۆربەی شوێنەکانە وەکو هێزە ئەمنیەکان پێشمەرگە و لیوای دوو هەروە بێتەوە هێزی کۆماندو ئەوانە هەموو کات دەرگایان کراوەیە بۆ ئێمە و دەستخۆشیان لەکەین هەموو کاتێکە کە داوایان لەکەین ئامادەن بۆ ئێمە کەیسە زۆرێکیش کە ئەمڕۆ لە بانقی خوێنن هەر بۆ خوێن بەخشین بۆ ئێمە. هیچ کەسێک هەیە کاک دانەر ئێوە پەیوەندی ڕاستەوخۆتان لەگەڵیدا هەبێ هەر کاتێک کە پێویستتان پێ بێ پەیوەندیکی تەلەفۆنی هاوکارتان بێ؟ بەڵێ لە خۆش بەختانە لەم کاتەدا خوێن بەردەستە بڵین یعنی ڕاستەخۆ تۆ بۆ کەسێکی بکەی بڵێ کە بێتە سەر خوێنم باتێ یعنی لەخوا بەزابێگە داوا لە هەموو کەسێ بکەین هەیە ئەو حاڵەتە ئەگەر بڵێم کاتی خۆی زوو لە ساڵی نەوەتەکانە هەبووە تێگەی بەس ئەم دەخە لەخوا بزەبێ خەڵکەکە یعنی هۆشیارتر و تێگەشووترن و هەموو کاتێ ئامادەن کە بە دڵۆپە خوێنێکیش بێ خوێن ببەخشرە نەخۆشانی تالاسیمیا و هەموو نەخۆشانی تریش یعنی لەم کاتەدا باوەڕ ناکەمەوە هەبێ کە ڕاستە خۆ پەیوەندی بە یەکەوە بکەی خوێنت باتێ چونکە هەموو کات لەخوا بەزابێ لەم کاتەدا خوێنی بانقی خوێن هەیە. باشە بۆ هەموو جۆرەکانی گروپی خوێن خوێنی ئامادە هەیە خوێنی بەردەست هەیە یان هیچ جۆرێک لە گروپەکانی خوێن گرفتان بۆ دروست ناکە بە تایبەتی ناقسەکان؟ خۆی هەر کاتە و ئەزمەی هینەکە جۆرێک لە گروپەکان بەڵێ جاری وا هەیە ئۆ ناقس خۆی دادنە ئۆ ناقس سۆزێکەمە جاری وا هەیە ئۆ ناقس زیاتر خۆی ناقسەکان پێم وابێت عام کەمە جا لە نێویاندا ئۆ ناقس ئەی زائید کە ئیتر زۆر زۆرە ئەی زائید جاری وا هەیە ئەی زائیدیش کەمە یعنی حاڵەتێکی گەشتۆتە ئەو حاڵەتە کە یعنی زۆر بە کەم یعنی هەموو کات هەبوو ئەی زائید بەس خۆی زا دایمەن ناقسەکان کەمتن ئەو ئەوانە ئەزمەیەک ئەبێ بەس خۆشبەختانە پەک نەکەوتووە. هیچ حاڵەتێکی لەو شێوەیە بووە کە ناقسەکان پێویستێکی زۆر بە خوێن بووبێت نەبووبێ گرفتێکە گەورەتر بووبێت بۆیان؟ وەڵاهی بانقی خوێن هەموو کات هاوکارمان یانی ناهێڵن بگاتە ئەو حاڵەتە حەقیقەتێ چونکە ئەمە نەک بۆ ئێمە چونکە تۆ حاڵی تەواریت هەیە. هەموو کات دروستە. بەڵێ ئەمە نییە هەر بۆ تالاسیما ڕاستکەی یعنی number one ن لە پێش ئەمەیە بۆ ئەوان بەردەوامن لەگەڵ خوێنەکە بەڵام تۆ هی تریشە هەیە یعنی شەر هەر تالاسیما نییە حاڵەتی تر هەیە ئەمە تەواری هەیە خوانەخواسە یعنی خوێن بەربوون هەیە لە دروستە یان لە کاتی نەشتەرگەریە بەڵێ نەشتەرگەری و عەمەلیاتش دروستە زۆر گرنگە. باشە لە کاتی بوونی پێویستی بە خوێندا ئێوە چەند جۆر بڵێ لە نەخۆشانی تالاسیمادا چەند بەشی هەیە و کامیان زیاتر پێویستیەتیان بڵێ بەردەوام پێویستی بە خوێنە؟ نەخۆشی تالاسیما سێ جۆرە. باشە. Major، minor، intermediate. جا مەگە هەریەکەیان ڕوون کەیتەوە؟ بەسەرچاو. Major ئەوەیە کە بەردەوام هاتوچۆی خەستخانە ئەکا کە بگرە هەفتەی جارێ دوو هەفتە جارێ بەردەوام خوێن تێکا تا سێ هەفتە جارێ 28 شەو جارێک. ئەمە مدەکەیەتی دوو هەفتە 10 شەو 28 شەو 14 شەو ئەمە major ە. ئەمە بەردەوام بەو شێوەیە کاک دانەر یاخود چارەسەر هەیە کە بگۆڕێ بۆ جۆری دووەم و سێیەم یاخود تەواو کە دەستنیشان کرا هەر ئەوەیە؟ شیوانی major ەکە ئەوە بوو کە باسم کرد minor ەکە minor ەکە چۆن بڵین هەر هەڵگرێکە باشە هەڵگرە لەوانەیە سەردانی خەستخانەش نەکات. بەڵێ. بەڵێ intermediate ەیە کە ناوەندی پێوترێ. Intermediate ەکە سێ مانگ جارێ شەش مانگ جارێ هاتوچۆی خەستخانە ئەکا یعنی ئەوە نییە لە خەستخانە دابڕێت ئەبێت دایم لە ژێر چاودێری دکتۆرا بێت سێ مانگ جارێ بە دوو مانگ جارێ فەحساتی هەیە لە حاڵە کاتێکی مەسەلەن نەشتەرگەریە عەمەلیات و ئەوانە ئەوە خوێن ئەوێ دایم بەردەوام کاتە خۆی لە حاڵە کاتێکی مەسەلەن عادەتەن ئێمە تۆزێت بە تاولەرزۆ هینین تاولەرز لێ بێت و ئەوانە خوێنە زیاتر دابەزێ لەو حاڵەتانەش احتیمالی ئەوەی خوێنی بوێت ئەمە intermediate ە. بەڵێ ئەمە کاتەکانی دیاری کراوە کاک دانەر بۆ نمونە کاڵێ سێ مانگ جارێ دەستنیشانی ئەوە ئەکرێت کە ئەم نەخۆشە سێ مانگ جارێ پێویستی پێ بێ یاخود ڕەنگە مانگێک مانگ و نیوێ بێ پێویستی پێ بێت و لە هەر کاتێکا پێویستی پێ بێ دەبێ خوێنی تێ بکرێ. نا ئیسا مەسەن بە مۆعیدە ئێمە خۆمان مەسەلەن کە سەردانی نەخۆشخانەکەین بە مۆعیدە دکتۆرەکە خۆی شارەزاتر ئەزانێ کە تۆ چەندێک تر پێویست بە ینی intermediate ەکەی لایە major ەکەشی لایە و minor ەکەشی لایە لە دوورەوە ینی خۆی ئەزانێت کە تۆ minor ی یان خود intermediate یاخود major یت. Major ەکان ئەوە دایم مۆعیدی سابتیان هەیە دوو هەفتە جارێ سێ هەفتە جارێک 10 شەو 15 شەو تا 28 شەو. ئەمە major ەکە. Intermediate ەکە خۆی ئەزانێ مەسەلەن لە دوو مانگەوە دایەنێ هەتا پێنج مانگ و چوار مانگ و شەش مانگ سێ مانگ ئاوا دایەنێ ئەوە بۆ intermediate ەکە. ئەو لەرزوتایی کە باست کرد لە چ کاتێکە بڵێی نەخۆشەکە دووچارێ بێت و وەرزی و شتا مەسەن حاڵەکات لەو کاتە پێویستی بە خوێن ئەبێت یاخود Intermediate ەکە مەسەلەن لەو حاڵەتە مەسەن چاولەرز عادەتەن ئێمە ئەگەر هەڵامەتێ بگرین لەوانەیە کەسی ئاسایی بە سێ ڕۆژ چوار ڕۆژ هەفتەیە بەری با چاک بێت بەس ئێمە نا ئێمە تەقریبی تا دە شەو پانزە 20 شەوم هەم پێچێ یعنی ناڕەحەتترین و لەوە احتیمالی هەیە Intermediate ەکان لەو حاڵەتە خوێنیان دابەزێ زیاتر مەجبور تێیکات. دروستە ئەمە بۆ پەتایەکی وەرزی کاک دانەر ئەوەنەی پێچێ بڵێ بۆ هەڵامەتێک ئەی بۆ کاتی کۆرۆناکە ئەگەر دەخوا ئێمە زۆر باشین بۆ کۆرۆناکە. باش بوون؟ زۆر زۆر. دەی لەخوا بەزێ. کاری لە ئێمە نەکرد. ئەمانە. سپاس بۆ خوا. بەڵێ. باشە کاک دانەر تووشبووانی تالاسیمە لە هەرێمی کوردستان ڕێژەیان زۆرە؟ بەڵێ. چەند ئەبێت هیچ ئامارێکت لایە چەنە؟ ئامارم لایە بەڵێ. بە کوردستان و مەسەن بە دەڤەری ڕاپەرین و ئەوانە. بە هەموو هەرێم بەڵێ. 1400 1350 بۆ 400. ئەوەندە دەبێت. ئەی لە سنووری پارێزگای سلێمانی؟ 850. 850 بە هەموو جۆرەکانی بە هەرسێ جۆرەکەی بەڵێ، بەڵێ. ئاماژەت پێدا. Minor major intermediate. بەڵێ. بەڵێ. باشە. لەو کاتەیە کە پێویستان بە خوێن بێت. عەفو minor مەسەن هەر هەڵگرە. ناوی ئەچێتە تۆمارەوە یان ئێمە هەر دوو نەوە ئەخەینە ناو ئاماری خۆمانەوە major intermediate. کەواتە هەڵگرەکان ناچێت هەڵگرەکان تۆمار ناکرێت و ناچێتە سەر ئامارەکان. لە 100 کەسە 100 کەس بێنیت لەوانەیە احتیمالی هەیە حەوتی هەڵگر بێ شەشی هەڵگر بێ. کەواتە ئەگەر هەڵگرەکانیش تۆمار بکرێت ئامارەکە زۆر زۆر بێ. بێگومان. دروستە. لە کاتێکا کە ئێوە پێویستتان بە خوێن ئەبێت کاک دانەر ئەگەر خوێن بەردەست نەبێت چی ڕوودەدات؟ چی ڕوودەدات؟ وەڵاهی ڕەنگە ئەوە زۆر پرسیار بێ لای هاوڵاتیان بڵێ ئەوەی ڕاستی بێ وەکو پێم وتی داماژەم پیا لە ئەوەڵا لەم کاتەدا ناگاتە ئەوەی لە خوا بەزابێت چونکە خەڵکەکە هەمووی بەخشندەن. ئەگەر بگاتە ئەو حاڵەتە ڕاستەکەی لایەنە تەندروستیەکەی ئەو کاتە تۆ بێهۆشە بیت یعنی تەواو هێزت تیا نامێنێ یعنی لەوانەیە بێتە ئەوەنەی تر مەزن زەرد هەڵەگەڕێ ئەوەنەی تر مەسەن بێهێزە بی تەواو پەک دەکەوێ عەسەبی ئەبیت یعنی لاوازترە بی وردە وردە یعنی بەم جۆرانە. باشە ئینشاءاللە هەموو لایەکتان سەلامەتە بن هەموو هاوڵاتیان بەگشتی و بەتایبەت توشبووانی تالاسیما بە دوور بن لە هەر گرفتێکی تەندروستی تر بارودۆخیان بەرەو باشتر بڕە لانی کەم لەژێر کۆنترۆڵا بن نەکەوەی کە بارودۆخیان بەرەو خراپتر بڕوا. جگە لە بابەتی خوێن یاخود پێداویستی بە خوێن ئێوە چ گرفتێکی ترتان هەیە لە پێداویستیەکانی ترە لە دەرمانە لەوانەشە گرفتان هەیە یاخود هەر ئەمە نییە مەسەن کە ئەڵێی تالاسیما بچین خوێنەکە تێبکەین ڕەنگە ڕاستەوخۆ ببەستنەوە بە خوێنەکەوە یەکسەر هەر ئەوە نییە چی گرفتێکی لە دوای ئەوە گرفتەکان زیاترەکات بۆچی؟ مەسەلەن تۆ کە ئەم خوێنە تێیەکەی مەسەلەن هەیە ڤایرۆسی جگەری هەیە ڤایرۆسات هەیە مەسەلەن هەیە ئەبێ عملیاتی سپڵ لەگەڵ زراوە ئەوە نەخۆشانی تالاسیما زۆربەی ئەیکەن. یانی ئەوە بەشێکە لە چارەسەر یا جۆرێکە لە چارەسەر؟ یانی سپڵەکە ئاڵسێت. باش. وەرگز زلە بێت سپڵ ئاڵسێ مەجبوری دەریەکەیت. زراوت بە معادە مەسەن بەردی هەیە ئەبێ ئەویش دەرکەیت. هەروە بێتەوە سزبوونی گورچیلەکان. یعنی مەناعاتی زۆر زۆرە یعنی ئەمە نییە بڵێ هەر خوێنەکە تێگەم یعنی عیلاج ئەگەر بێتە سەر عیلاج هەر نەخۆشی تالاسیما مانگانە بۆ عیلاجەکەی عیلاج بکڕێت بە بەردەوامی بەوەی کە دکتۆر بۆی داناوە نەخۆش هەیە مەسە مانگانە بێ بای 150 دلار بکڕێت. ئەوەندە پێویستی پێ بەڵێ هەمانە ئەوەنەی پێویستە. بەداخەوە لەو لەو حاڵەتەدا کە باسی سپڵ و زراوت کرد ئەویان بەردی هەیە ویانە ئاوسە ناچارە دەریبێنێ دەرهێنانی ئەو سپڵ و زراوە دەبێتە جۆرێک لە چارەسەر یاخود چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتەیا کرێ؟ خۆی سپڵەکە وتمانەوە بۆ ئاڵسانی ورگە ورگە ئاڵس باشە نەخۆشانی تالاسیما ناچارە کە دەریکات؟ یعنی بەڵێ لە توان بڵێم لە سەتانەوەی دەریەکات دوای ئەوەش ئێمە دیسپراڵمان هەیە ئێمە کە ئەم خوێنەتی ئەەکەین مادەی ئاسنمان بەرزەبێتەوە ئەبێ بەچی دای ئەگری بە حەپی ئەکسجیت لەگەڵ دیسپراڵە دیسپراڵەکە دەرزیە هەیە بە حەبەکە ئەوەنە بەرز بۆتەوە ڕێژەکەی حەبەکە دای ناگرێت دەرزیە مەسەنەکی تە ژێر پێستەوە هەیە بە دوانزە سەعات بە هەشت سەعات دایەنیت یان شانزە سەعات تۆ معەدەل ئەبێ ئەم دەرزیەت پێوە بێ جیازێکی بچکۆلە ئێمە نەیەکە ئیتر ئەیکەیتە ئەی بەسی لە خۆت و تا ئاسنەکەت دابەزێ. هیچ نیشانەیەک هەیە بۆ ئەوەی کە دەرکەوێت ڕێژەی ئاسنەکە لە لەشتا بەرز بۆتەوە یاخود بەس بە پشکنین دەرەکەوێت؟ هیچ بە پشکنین دەرەکەوێ و هەر بە دەموچاو و دەست و ئەمانە دیارە. ڕەنگە ئێستا کەمی ئاسن لە لەشە دیار بێ نیشانەکانی زۆر وازح بێ بەس زۆری ئاسن ڕەنگە نیشانەکانی کەم کەس بزانێ نیشانەکانی چییە چۆن بزانێت کە کەسێک خۆی ئەوە دکتۆر ئاماژەی پێ باشترە بەس نیشانەکانی تەجروبەیە گیان وەکوی کە بزانێ بەڵێ پەڵە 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 بە دەم و چاو هەروە بێتەوە پێستی قاوەی و ڕەشە یعنی قاوەی هەڵەگەڕێ بە کاتی کاردانەر بە کاتی ئەم پەڵانە دروست بێ زیاتر بەڵێ. بەڵام کە ڕێژەکە کەم بۆوانێ چاک ئەبێتەوە. لە کاتی دەرهێنانی ئەو سپڵ و زراوەیە کە ئاماژەت پێدا لە دوای ئەوە لە دوای ئەوە گرفتی تەندروستی دروستە بێت بۆ تووشبووەکە یا بڵێ بۆ نەخۆشەکە؟ عەمەلیات بتەوێت کە عەمەلیاتێکە گەر نەشتەرگەریەکەی دایم گرفتی بەدواوەیە دوای ئەوە بەس هەمای مەسەن ئەم عەمەلیاتی سپڵەکە ئەیکەیت جاری وا هەیە بە ساڵ خوێن ناوێت بە هەژمان خوێن تێ ناکەیتەوە ئەمەی هەیە لەوانەیە خوێن کەمتر تێکەیتەوە لە دوای ئەوە تا فترەیەک تا ماوەیەکی زۆر بۆ ینی زراوەکەش زراوەکەش بەرد ئێمە بەردمانەیە ناچارە بێ نەشەگەری بۆ بکەین و زراویشمان دەرکەین. هیچ دەرمانێک شتێک ئێستا بۆ منە تۆ کە سەپڵ یان زراو لە لەشی کەسێک دەرەکەی هەڵبەت هەریەکە لەمانە بۆ خۆی چالاکی خۆی هەیە فەرمانی خۆی هەیە لە دوای ئەوە هیچ دەرمانێک بەکارەهێنن لە بری ئەم دوو ئەندامەی لەش؟ بەڵێ. ئەبێ بەردەوامیش بەکار بێت. هیچ سپڵەکە ئەوە تا لەوانەیە بڵێم تا چەندێک زۆر زۆر ساڵ دوو ساڵ تا سێ ساڵ هەیە تا شەش حەبێک دوای ئەوە ئەبێ معدل بیخۆی اینجا حەبی خەستی خوێن ئەمانە ئەبێ بەردەوام بخۆی. جگە لە دەرهێنانی سپڵ و زراو چیتر وەک چارەسەر بەکاردەهێنرێ بۆ تووشبووانی تالاسیما کاک دانەر؟ یا بڵێم چارەسەرەکان چین؟ ئەمە folic acid ە. باش. ئەمە ڤیتامیناتە. هەروا بێت وەک ئەوەی پێم وتی ئاماژەم پێ دەرزی دیسفراڵە ئەمانە بۆ چۆن بڵێ بۆ بەرگری لەشن باشە ئەمە وەکو خین ئاسنەکەەوە هیچ تهدیدی بکەی بۆ ئاسنەکە دابەزێنێت خۆی ئاسنی ئاسایی احتیاریە بێ لە سە و ئەوانە بێ ئێمە چێتە 10هزار 3000 5000 بەڵێ ئاسنەکە ئەو معەدەلیە خاصەن کە تۆ خوێنەکە تێ ئەکەیت ئاسنەکە بەرز ئەبێتەوە یان بە حەبی ئێکسجەیت یان بۆ دیسفراڵ ئەوە دایبەزێنی ئینجا لە هەمان کاتا مەسەن ڕۆژانە ئێمە حەبمان هەیە یعنی هەمان پێ شش دەنێک حەب بخوا لە ڕۆژێکە هەر یەکەوە بە گرفتێ. ئەمە ئەنوا زۆر لە کەسێکەوە بۆ کەسێکی تر بەپێی ڕێژەکەی بەپێی حاڵەتەکە کورە کالسیۆمە ڤیتامیناتە هەنی زۆرن حەوەی ئەمە نییە بڵێ باشە لە ڕووی چارەسەرەکانەوە کاک دانەر چاندنی مۆخ لە چ حاڵەتێکا ئەکرێ یان بۆ کێ ئەکرێ کێ پێویستی پێی ئەبێ تا چەند سەرکەوتوو ئەبێ؟ چاندنی مۆخ بە پلەی یەک ئیتاڵیا سەرکەوتووە. لە ئیتاڵیا. لە ئیتاڵیا یانی ڕێژەیەکی خەڵکیش چوو کە زەرعی مۆخی لێ کرد. ئەو زەرعی مۆخەش متەبەرع هەبێ. متەبەرعەکەش کێیە؟ یان خوشکە یان برایە. یانی ئەمە نییە بڵێی کەسی تر مەگەری ترەوە سوتفە. کەسی یەکەم. بەڵێ لێ سەتا سەتیش بێ. سەتا 90 نابێت نەجاحەت نایەنێت. کەواتە ئەکرێ لە ئەندامانی خێزانەکە ڕەنگە هەموان بۆی نەبێت تەنها یەک کەسیان بۆی بێ؟ کەسی یەکەمە کەسی یەکەم کێیە؟ خوشک و برا دایک باوک. مەبەستم ئەوە بوو لەو کەسی یەکەمانە هەر یەکێکیان بێ ئەبێ یاخود پشکنینی بۆ ئەکرێ ئەگەری هەیە نەبێت ئەگەری هەیە نەبێت ئەگەری هەیە 90% بێ ئەگەری هەیە لە نێویاندا یەک کەسیان 100% بێ دروستە؟ ڕاستە دروستە هەیە لە سەتا حەفتایە هەیە لە سەتا پەنجایە هەیە لە سەتا سەدە ئەگەر لە 100% بوو ئەو نەجاحەتی زیاترە و ئەگەر کەسەکە مناڵ بێت ئەو عەمەلیاتە بۆ کەسی مناڵ نەجاحەتی زیاترە تا کەسێکی کامڵ و گەورە بەڵێ لە تەمەنی 20 ساڵ ئەوانە و 18 ساڵ ئەوانە سەر و 20 ساڵ ئەوانە کەمترە نەجاحەتەکەی. هەتا مناڵی باشترە. ئەمە بۆ ئەنجامدانی نەشتەرگەریەکە ئەی بۆ کەسی یەکەمەکە ئەوە کێشە ئەبێت گەورە بێ یان بۆ متەبەرعەکە بڵێین بەڵێ بەڵێ نا ئەحتیاتی خۆ وەکوینەکە دەرزیەکە لە پشتەوە لە خوێن و مۆخەکە لی ئەگرێت. باشە لە سلێمانیش سەنتەری چاندنی مۆخ هەیە هەمانە. ئەو نەشتەرگەریانە سەرکەوتوو بووە تیایا تا چەند سەرکەوتووە نەشتەرگەریەکان؟ لەخوا بەزاوێت سەرکەوتووە یانی بەزەوەیە لەوانەیە تۆزێ مادی و شت تێچووی زۆرە؟ تێچووی زۆر بێت و ئەمەنە خەڵکە نەتوانێت کە بە معەدەلی نەخۆشانە و زەرع بکەن. ئەمە لە وڵاتی دەرەوە هەڵبەت تێچوویەکی خەیاڵی هەیە. هەڵە نەبم لە دەوری 10 بۆ 12 دەفتەرە شتێکی وایە. ئەی لە سلێمانی کە ئەکرێ بێ بەرامبەرە؟ بێ بەرامبەرە. یاخود بێ بەرامبەرە. بۆ هیوایی کە بتوانرێت کە ئەو کەسانەی کە توشبووی ئەو نەخۆشیەن یا بڵێ توشبووی تالاسیمان بتوانن ئەو چارەسەرانە وەربگرن. کاک دانەر خەریکە ئەگەینە کۆتایی تەوەرەکە، لە کۆتاییا چیت هەیە یا بڵێم چ داواکارییەکت هەیە چ بۆ لایەنی پەیوەندیدار چ بۆ هاوڵاتیان بە گشتی و چ بۆ تایبەت بۆ خوێن بەخشان؟ پێیان ئەڵێم ببەخشن خوێن بەخشینە بە ژیان یعنی ئەگەر بە دڵۆپێ خوێن لەوانەیە کەسێ لە ڕزگارکەی لە مردن ببەخشە خوێن بەخشینە بە ژیان یعنی بەخشین هەرەوە نییە مادی بێ. دروستە. هەیە لەوانەیە بە دڵۆپێ خوێنی تۆ لە مردن ڕزگاری ڕزگاری بێ. ئەو خوێنەش کە ڕاستە کە تۆ ئەیەیت لەوانەیە بگرە ئیسفادەیەکی بۆ تۆ هەیە. هیچ شتێ بێ هۆکار نییە. دڵنیایان ئەکەمەوە کە ئیسفادەی هەیە ئەو خوێنەی کە تۆ ئەیەیت چی ڤایرۆسات و خوێنیش هەیە لە خوێنایە نەخۆشی. دروستە. کە تۆ ئەم خوێنە ئەیەیت دڵنیابە لەشت پاک دەبێتەوە بەرگری زیاتر ئەبێت. دروستە. پسپۆڕانی بواری تەندروستی بایۆلۆجیش زۆر باس لە سوود و گرنگیەکانی خوێن بەخشین دەکەنەوە بۆ بۆ بەخشەر. دەستەکانە خۆش بێ کاک دانەر هەڵبەت خوێن بەخشین لەگەڵ ئەوەی کە کارێکی مرۆڤ دۆستانەیە لە هەمان کاتیشدا کارێکی خێرخوازیە وەکو ئاماژەت پێدا ژیانی کەسێک لە مردن ڕزگارەکەی بۆ هیوایی کە قسەکانی کاک دانەر گەیشتبێت چ بۆ لایەنی پەیوەندیدار چ بۆ هاوڵاتیان بە گشتی بۆ تۆی هاوڵاتی کە ئەگەر بتوانی خوێن ببەخشی بۆی کە ژیانی کەسێک لە مردن ڕزگار بکەی. سپاس بۆ دانەر مستەفا کە بەڕێزیان ئەندامی دەستەی باڵای کۆمەڵەی تالاسیما سپاس بۆی کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون بۆی هیوای هەمیشە لەش ساغ بن تەندروستیکی باشتان هەبێ. سپاس دەکەم. دەچینە لای بابەتێکی تر. ڕێنمایی تەندروستیە کە ڕێنمایی تەندروستی ئەم جارەمان گرنگیدانە بە پێستی دەوروبەری چاوەکان. با بێکەوە بینەری بین.